چاوت مافی هەیە بەسەرتەوە سەیری هەموو شتێکی پێ مەکە هەموو نەزەرێکی پێ مەکە بە دیار هەموو شاشەیەکەوە دای منێ زۆر شەون و خونی پێ مەکە خزمەتی کە بسم الله الرحمن الرحیم ئەم بابەتە زۆر بەبایەخە زۆر گەورەیە بە گەورەش سەیریکەن خۆپاراستن لە چارەسەرکردن باشترە من نەزانم ئێستا هەمووتانم پرسیارتان نمێشتایە چۆن دانیشین چۆن هەستی چۆن خاوێنی خۆمان ڕاگرین چەندێ خۆمان بینە بەرخۆر پێویستەکە ڕێژیمێک هەبێ سیستمێک هەبێ ڕێکمان خا هەمومان بتوانین پێڕەوی بکەین چۆن نتوانین بە پێوە بین هەتا مردنیش هەر بە پێوە بین و نەکەوینە سەر جێگە ئەم سیستمە ئاشکراکەین و نهێنەکان نەخەینەوە دەستی جەنابتان